باپی سروشتی ناوچی هەڵەبجە و هەورامان و هەڵکەوتە و کاریگەری لاسەر دەسرەنگینی و هونەرمەندان بابەتیشی گرنگە و بەتایبەتیش لابەرەو پێشوونەکان و کردنەوەی زانکۆ و پەیمانگانکان لەو ناوچانە بۆتە کاریگەریی باش لاسەر لاوانی ئەو ناوچەیە تا بتوانن هەم لەگەڵ دەسرەنگینی و بەهرەمەندەکانە بە ئەکادیمی و با بواری خوێندن کار بکەن بە تایبەتیش لە بواری هونەریە هونەری شێوەکاری چۆکە لە هونەرەکان کە بە تایبەت چ جای لە ڕێگای بەهرەمەندیەوە بێ یاخود لە ڕێگای خوێندن و ئەکادیمیاوە بێ بتوانن گرنگی بەو بەهری خۆیان بدرێت و بتوانن کاری باش بکەن لان عزیزی چۆکە لە شێوەکارەکان کە خۆی خوێندکاری پەیمانگای هونەرە جوانەکان بەشی شێوەکاریە و لە ڕێگای جوانکارکردنی و بابڵێن تێکەڵاوکردنی ڕەنگ و هەروەها کارکردنی لە سەر هونەری شێوەکاری بۆ تجیگای سەرنجوە لە ئێستادا پێشنگایکی تایبەتیان لە خورماڵ بۆ کردوێتەوە وەک ئاماژەیان پێکردووە لەلایەن دەستەی ڕۆشنبیری ئەو ناوچێوە ئەماشە بەوەکەن کە ئەوان هەمیشە دەستگیری لاوەکانەکەن تا بتوانن پێشنگای تایبەتیان بۆ بکەنەوە وا لە ڕێگای پێشنگەکانەوە بتوانن دەسرەنگینی و بەهرەمەندی و کەسانە نیشان بدرێت ئەوەی مای خۆشحاڵی بووە کە خەڵکانێکی زۆر ئامادەی ئەم پێشنگایە بوون و ئەمەش بۆ یەکەم جارە کە خاتوولان عزیز پێشنگایەکی تایبەت بەخۆی ئەکاتەوە پێشنگایەکی تایبەتی شێوەکاری بۆ شێوەکار لانە عەزیز لە هۆڵی بۆنەکانی خورماڵەکرێتەوە پێشنگاکە نوێترین ئەزموونی شێوەکار لانە عەزیزی تێدا نمایشکراوە کە چەندین تابلۆی هونەری سەرنجڕاکێش لەخۆگرێت پێشنگاکەش بە هاوکاری بەشی ڕۆشنبیری خورماڵ کرایە و ژمارێکی زۆر میوان و هونەرمەند و کەسایەتی بینەری تابلۆکانی ئەو شێوەکارە بوون